جەژنێک هەوری لای ئێمە لە هەوری هیچ ئاسمانێکی تر ناچێ کە دائەکات و ئەبارێ لە چوار لاوە ئاوی چاوانی ئەدزرێ خاکی ئێمە لە هیچ خاکێکی تر ناچێ خۆی یەک دڵە و هەموو ڕۆژێ بە چوار خاچا دائەکوتێ دایکی ئێمە لە هیچ دایکێکی تر ناچێ لە یەک ساتا سکی ئەو چوار جارە سووتێ یەک کەسمان چوار جارە کوژێ بۆی ڕۆژێ لە ئاهەنگی ئەم خوێنەدا چوار جەژن دەکەی بە جەژنێک